سڵاوتان لێبێت بەرنامەی ئەم جارەمان بابەتی ئەم جارەمان لەسەر مارەییە هەڵبەتە مەبەستمان مارەیی قەرزە کە پێڵن مارەیی ئەخیر کاتێک کە دوو کەس ژیانی هاوسەرگیری پێکەینن ئەڵەن لە ئێستایا ئەم مارەییە بۆتە کێشە لە نێوان کوڕ و کچێکا کە ئەیانەوێت ژیانی هاوسەرگیری پێک بێنن مارێکە ئەوەنە زۆرە ڕەنگە کوڕەکە نەیخاتە سەر شانی خۆی ئەم قەرزە ئەبێتە هۆی کە ژیانی هاوسەرگیریان یاخود ئەو پرۆسەیە هەڵوەشێتەوە. ئەشڵێن ماریی زۆر زۆر جار بۆتە هۆی ئەوی کە ترسێک لە لای پیاوەکە ببێت بۆی کە لە ژنەکەی جیا نەبێتەوە. ئەشڵێن ئەگەر ئەم مارییە چەندێک زۆر بێت ئەگەر ژن و مێردێک ڕێک نەکەوتن لەگەڵ یەکتریا ئەوا پیاوەکە ئەبێتە هەڵگری ئەوەی کە ئەم قەرزە باتەوە. ئاخۆ تا چەندێک ماریی ئەبێتە هۆی ئەوەی کە ژن و مێردێک لەیەکتری جیا نەبن و خۆشەویستی دروست دەکات لە نێوان خێزانەکانا. ئاخۆ مارەیی بۆتە هۆی ئەوەی کە ژن و پیاوەکان، هاوسەرەکان لەیەکتری جیا نەبنەوە؟ یان ئەوەتا ئەگەر مارەیەکە چەندێک زۆرتر بێت ئەوا ئەم قەرزە ئەیگرێتەوە؟ چونکە ئەم قەرزە ڕەنگە لە ناو دادگایە بە بڕێکی کەم لە ناو دادگایە مانانە لە پیاوەکەی بسەننەوە، یاخود ئەگەر پیاوەکە دەوڵەمەند بوو ڕەنگەوە بە یەجگاری هەموو قەرزەکە باتەوە بۆی کە دوور بێ لە کێشەکان. لەگەڵمانا بن لەسەر ئەم بابەتە مارەکردن ماری قەرز لە نێوان ژن و مێردە. ئەساس نیە ماری بە ژن و پیاو لەگەڵ رێکا رێک بێت ئەساس نیە. ئەم ماریە بۆچی مەسەن زۆر جار بۆچی ماری زۆر بە. پیاوەکەی پێ ئەبەستێتەوە. مەسەن پیاوەکە نەبەسترایە بۆ ماریە زۆر ئەو کاتە. ئەو کاتە تەڵاق لەوانەیە زۆر زۆر بویایە. نەخێر هیچ ژنێک ناتوانێت پیاو بۆ بەستێتەوانی. جیا بوومەتەوە. زۆر چاکە ئاسایە پرسیارەکە لێکەم. فەرموو. باشە کە تۆ ئەڵێی من جیا بوومەتەوە خۆ کێشە نیە بۆ تۆ گەر لە کامێرەکەمان داوەزانی؟ نەخێر زۆر ئاسایە. باشە مارەیەکە و بڵین زۆر بوو؟ مەعقول بوو. مەعقول بوو. بەڵێ. باشە تا چەندێک هەست دەکەی مارەیەکی زۆر ئەبێتە ئەوەی کە ژن و مێردێک بە یەکتریەوە ببەستێتەوە؟ مارەیی وابزانم لەسەرەوە نەوەستاوە لەسەر ئیمکانیەتی دوو کەسەکە وەستاوە لەسەر عایلەی یعنی ئیمکانیەتی مادی هەردوو لایەنە کە خاسەنی کوڕەکە. من مارەیی پێشەکی ناڵێم بەڵکو ئەوەی کە لە با بڵێین مارەیی دانرێت بۆ خوا نەخواستە جیابوونەوە ئەو شتانە. بەڵێ ئەوە زۆر پەیوەندی هەیە زۆر حاڵەت هەیە گەر کەسەکەش نەگونجێن لە ترسی ئەو مارەییە مەجبور مەجبورن بێکەوە ژیان بێکەوە بەرنە سەر بەس لەبەر ئەوەی ڕەنگە پێی گوناح بێت ئەو مارەیە با بە ئافرەتەکە. ئێ باشە خۆ زۆر جار مەسەن مارەیەکی زۆریش و کەچی ژن و مێردێک بە یەکتری نابەستێتەوە. یانی قەزت چۆنە لە چلەن؟ تۆ ئەڵێی ئەگەر مارەیەکە زۆر بوو ئەوە ئەو ژن و مێردە بە یەکتریەوە بەستێتەوە نابێتە هۆی جیابوونەوەیان. ئێ زۆر جار مارەیەکە زۆرە بەڵام کەچی لەگەڵ ئەوەشا پیاوەکە لە ژنەکە جیا بێتەوە و و داوای جیابوونەوەی لێکات و مارەکەشی داوای جیابوونەوەی لێکات چونکە ئەڵێ ئەو پارەیە یان ئەو مارەیە بەلای منەوە هیچ نییە مێ ژیانم مێشکم مورتاح بێ ژیانم خۆش بێت دیارە ئەو پیاوە وای لێ نەکردووە کە ژیانێکی وای هەبێت یعنی پارە و ئەگاتە حاڵەتێک کە پارە بەلایەوە هیچ شتێک نەبێت من خۆم شخصی خۆم کە جیا بووم وازم لە هەموو شتێک هێنا بەس بۆی وازم لێ بێنێت. پارەی زۆر هیچ سوودێکی نییە ئینسان ئەگەر بێت و ژیانی خۆش بێ پێویست بە مارەیی ناکات چ کەم بێ چ زۆر بێ. بگرە زۆرەکە لەوە چی کێشەت بۆ دروست کات. نازانم من هیچ شینێکی تیا نابینم ڕەبتێکی تیا نابینم یعنی کە تۆ خۆشەویستی هەبوو تێگەیشتن هەبوو باوەڕ ناکەم مارەی یان هیچ شتێک گرنگی هەبێت بەس لە حاڵەتێکیشا کە هیچ تێگەشتنێک نەبوو ژانێکی ناخۆشت هەبوو باوەڕ ناکەم ئەو کاتە پارە یان مارەی و کاتە هیچ قیمەتێکی هەبێت. ئەوە هەر شتێکە عادەتی مەسەلەن خوویان پێوە گرتووە ئینا وەکو پێویست بەو زۆرە ناکات. ئەگەر ژن و مێردێک بەیەکەوە مورتاح نەبوون ئەم مارەیە بەیەکەوەیان بەستێتەوە؟ نەخێر نەخێر بگرە کێشەشیان بۆ دروست دەکا بۆ جیابوونەوەیان. زۆر جار لەم مارەیە کە ژن و مێردێک بێ ئەوەنە بەیەکەوە مورتاحن گەردنی یەکتری ئازا ئەکەن ژنەکە بە تایبەتی گەردنی پیاوەکە ئازا ئەکات تۆ گەردنت ئازا کراوە؟ بەڵێ من یەکێکم لەوانە گەردنم ئازا کراوە. تۆ ئەگەر کەسێکت مەبەست بێت تەنانەت ئەگەر بێت و لەسەر هیچ شتێک ژمارەت نەکردبێت هەتا هەتایە لەگەڵیان مێنیتەوە. پێشەکی ناڵێم بەڵکو ماری. ئەی بە تەئکید من مەبەستم ئەوەیە کە تۆ مارەی ئەخیر لەبەر ئەوەیە مەسەلەن کەسەکە کە بیوێ جیا بێتەوە ئەو شتەی بۆ بکات ئینجا جیا بێتەوە وانیە؟ من بەڕای من شتێکی باش نییە و ئەگەر بێت و لەسەر هیچ شتێک مارە نەکرێت تەسەوڕەکەم هیچ مەسڵەحەتێک لە بەینیانە نابێت و باشتریشە بێت زەواجەکە. یانی ئەوەی کە مارەی قەرزە هیچ گرنگیەکی نییە ئەوە ئینسان ئەگەر ژیانی هەبێت لەسەر ئاڵتون ژیانی خۆی تێک نایە بۆ مەبەست مارەییە. ئەخر بۆ مارەیەکەی بڵێ مارەیەکەم زۆرە تەڵاق وەرەگرم کێشە هەبێ جیا بنەوە کێشە نابێتە مارەیەکە ئینسان کە خۆی هەردووکیان بێکۆ نەژیان. ڕێ نەکەوتن لە ڕاستگۆ نەبوون و هین نەبوون لەگەڵ یەکتریە ئاڵتون نابێتە هۆی مارەی مارەیەکە نابێتە هۆی ئەوەی کە لێک جیا ببنەوە یا لێک جیا نەبنەوە. گردنی مێردەکەش ئازاد کردووە ها؟ هەر یەکەم ڕۆژ ئازام کرد. خۆی گەر مارەکە بە دڵی هەردووکیان بێ ئەوە باشترە مەسەن لێک جیا نەبن بەڵام بەگەر مارەکە فەرز کرێت تۆ بڵێی زیاتر بێ یا ئەونە بێ ئەوە زۆر شتێکی خراپە. وەڵا خۆی ئەگەر شەرعی بڕۆی ئەوێ یانی مارەی لە پشت ئەقدا نۆزدەیە لە 19 زیاتر و کەمتری نەوێ. ئێستا زۆر جار مارەی زۆر داواکرێ بۆچی؟ ئەوەی یانی سقەی لە پیاو لە خۆی نیە لە پیاوەکە نیە لە تەکیاوێ بۆ ژیانی خۆی دابینی بکات بۆ ڕۆژێک لێی بێتۆ ئەو پارە وەرگرێتۆ. باشە تۆ بڵێی ئەم مارەیە بێتە هۆی ئەوەی کە ژن و مێردە لە یەکتری جیا نەبنەوە پیاوەکە لەوە بترسێ بڵێ مارەیەکەم زۆر یان ئەوەتا ئەگەر کێشەیان هەبوو ڕەنگە مارەیە زۆرەکەش بات و قەرزە قەرزەکەشی بات. ئیستا من بۆ نمونە خۆم براژنێکم برایەکم ژنێکی خواست ژنەکەی هەڵسا پێ عەرزێکی کردە ناوی خۆی وە 50 مسقڵ ئاڵتونی پێ کرد جا دوای ئەو وەختێ لە براکەم جیا بوو عەرزەکەیشی برد ماڵەکەشی برد سەد مسقاڵ ئاڵتونیشی کردوە گەردنی بەس سەد مسقاڵ ئاڵتونەکە زەمیری بوو باش لێی نەسەندەرەونە. وەڵا ئەگەر ژن و پیاو یەکی خۆش گەرەکوێ مارەی و ئەمانە هیچ دەور نابینێ بەس خۆشەویستی بەینی خۆیان دەورە بینێ. ئەوە هاوسەرەکەتە حاجی؟ بەڵێ هاوسەرمە. یاخوا خوا لە یەکتریتان نەکات و ماشەڵا زۆر جوانن بەیەکەوە. قوربانی. گەردنی ئەو ئازاد کردووە؟ وەڵا لە مارەیەکەم نەوەڵا من تازە شوم پێ کردە دەوری شەش مانگە. دەوری شەش مانگە شوم پێ کردیە. تازە زەواجتان کرد یاخوا پیرۆزتان یاخوا. چەندێک مارەیەکەی بوو؟ مارەکەی ئەخیری. 19 بە 19. 19 بە 19. ماری ئەبێتە وەی کە ژن و مێردێ لێکتری جا نەبنێتەوە ماری زۆر؟ وەڵا ئەگەر جیا بوون و لێکتری ئەیکەوێ و بەشی خۆی ئەکەوێ و تەبعەن بەشی خۆی ئەکەوێ لە مارەیەکە. زۆر چاکە ئێمە لێرەوە پیرۆزباییتان لێ ئەکەین هیوادارین گەنجەکانیش وەکو ئێوە کە تۆڵی 19 بە 19 بوو یانی 19 مسقاڵ ئاڵتون و بۆ کردووە و 19 ئەخیری. بەڵێ بەڵێ باشوە. ئەڵێ گردنی شازا کەم گردنی ئازاکەی بەڵێ چۆن ئازاد بیکە هەست بە لەسەری گردن ئازاکە نا بەس بە خۆشی خۆم ئازاد یەکەم هیواداری نمونەتان زۆر بێت ئێمە لێرەوە پیرۆزبایی لەم دوو بەڕێزە ئەکەین هیوادارین پیر و خەڕۆ بن بێکەوە. تۆ ئەگەر کەسەکەت بەدڵ بێ ئیتر مارەیەکە زۆر بێ کەم بێت هەرچەنێک بێ گرنگە لەگەڵ کەسەکەیا دڵخۆش بیت قەت لەگەڵ شتی زۆرا نیم ئاڵتونی زۆر مارەی زۆر ئی وایە چێ لە مەحکەمە مەلاکە لەسەر 19 مارەیەکە بەڵام لە مەحکەمە چێ سە لیرەی ڕەشادی نازانم چەند لیرەی ڕەشادی ئەنوسێت نا ئەوە شتێکی دواکەوتووە کەسەکە شەرتە ئەڵقەیەک بێت یاخود سە مسقاڵ بێت وەکو یەک وایە. ئەڵێن کچەکان لەوە ئەترسن ئەگەر ئەم مارەیە زۆر بێت بۆ ئەوەیە کە سبەینێ پیاوەکە نەتوانێت جیا بێتەوە وایە؟ گیان وایە؟ چی تێنەگەشتم؟ ئەگەر مارەیەکە زۆر بوو ئەوە تۆ لەوە ئەترسی مەسەن سبەینێ بڵێی با مارەیەکەم زۆر بێت بۆی پیاوەکەم لێم جیا نەبێتەوە؟ نا شەرت نییە. ئەی. ڕێز خۆشەویستی ئەوانە شەرتە مارەیی چییە؟ باشە لە تۆ ئەپرسم مارەیی ئەگەر زۆر بێت تا چەندێک ئەبێتە هۆی دروستبوونی کێشە لە نێوان کوڕ و کچێکا؟ وەڵای مارەیی زۆرتر بەپێی توانا یانی کە. قەرز پێشەکی ناڵێم. پێشەکی. قەرزەکە تۆ مارەو کردووە؟ بەڵێ. ئا پێی وتی مەسەلەن مەلاکە لەسەر چەنێک مارەیەکەی بە قەرز؟ بەڵێ. لەسەر چەنێک بوو؟ لەسەر 19 مسقاڵ بوو. ئەنی وەکو شەرع ئێوە ڕۆشتن بە ڕێگایە؟ بەڵێ. زۆر چاکە. ئەگەر مارەیەکە زۆرتر بوایە ئەم مارەیە زۆرە ئەبێت هۆی کە تۆ ئەو لە یەکتری جیا نەبنەوە؟ نا ئێمە ئێمە بۆ شێوە یەکتریمان خۆشویستوە هیچ شتێک لەوانە نابێتە کێشە. هیوادارین خوایە ببنە خێزانێکی بەختەوەر و نمونەتان زۆر بێت. زۆر جار ئەڵێن کچەکان لە دەسەڵاتی خۆیانە نییە کاتێک کە ماڵەوەیان داوای مارێکی زۆرەکەن بەڵکو لە دەسەڵاتی خێزانەکانایە کەوان داوای ئەم مارەیە ماریەکەن مارێکی زۆر کە قەرز بێ لەسەر ئەو پیاوە بۆ ئەوەی کە سبینی ئەم پیاوە چای لەوە بێت کە مارێکی زۆر لەسەر شانێتی و قەرزارە و سبەینێ ئەم ئەبێ ئەو قەرزەی باتەوە بۆیە ئەڵێن ئەم ماریە زۆرە داوا ئەکرێت بەڵام لەگەڵ ئەوەشا بۆتەوەی ئەوەی کە کوڕ و کچێک زۆر جار ئەگەر بیانەوێ ژیانی هاوسەرگیری پێک بێنن ئەوا نەگەن بەو پرۆسەیە ئێمە بەردەوامین بەڵام لە دوای ناوبڕێکەوە گەڕێنەوە وەلاتان دوور مەکەونەوە لەگەڵمانە بن.